الله أكبر الله أكبر الله أكبر. بەناوی خوای گەورە میهرەبان. سوپاس بۆ خوای پەروەردگار ئەمساڵیش وەکو ساڵانی ڕابردوو وەک نەرێتێکی ساڵانە ئەنجومەنی سۆرانی کۆمەڵی دادگەری هەڵساین بە ئامادەکردنی ئێوارەخوانێک ئیفتار سائیم بۆ ژمارەیەک مامۆستای ئاینی و کەسایەتی و چوین توێژی سنوورەکەمان کە جێگای ڕەزامەندی ئامادەبووان بوو و زیندووکردنەوەی ئەو سوننەتە بوو کە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام فەرموویەتی و ئێمەش ساڵانە بەردەوام ئەبین لەسەر زیندووکردنەوەی ئەو سوننەتە پیرۆزە. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. خوای پەروەردگار تاعەت و عیبادەتی هەموو لایەکی قبول بکات. طبعا بەنسبەت ئینسان ببیتە هەر مسلمانێک ببیتە هۆکاری ئەوەی کەسێک بەهۆی ئەوە ئیفتار بکاتەوە ڕۆژەکەی خۆی لە مەغریبەکەی بشێنی، بۆ نمونە ئەگەر بە دنکە قەس پێش بی یەک دنکە قەسب، تەنانەت پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم وەکو ئەوەی وایە کە کو ڕۆژەکەی خۆی گرتیە ڕۆژێکی دیکەشی لۆ ئەنووسرێ بەبێ ئەوەی لە ئەجر و پاداشی ئەو کەسەی کەم بیتۆ لە بەرامبەرەکەی، واتە دوو ئەجری هەنە، هەم ئەوەی خۆی ڕۆژەکەی خۆی و هەم لە بەرامبەردا خێری ئەو بەخشینەش کە شخصەکە یعنی دایتی. جا بۆیە کە تەماشا ئەکەین لە هەمان کاتدا ئینسان کاتی ئیفتار ئەکاتەوە کاتێکی زۆر گەورەیە. معلومی هەمولایەکە کە حەزرەتی موسا سەلامی خوا لەسەر بێ قسەی لەگەڵ رب العالمین کرد، فەرمی ئەی رب العالمین کەس هەیە لەمە لەو کاتەی نزیکتر بی کە من گفتوگۆ لەگەڵ تۆ ئەکەم؟ ئەی رب العالمین فەرمی ئەی موسا بەینی من و تو 70,000 پەردەیە، بەڵام لەو کاتێک کە ڕۆژوەوان ئیفتار ئەکاتەوە ڕۆژی ئەشێنی لە بەینی منوی هیچ پەردە نینە. یعنی مەبەستم لێرانە هەم ئەو کەسە کە دوعا بکە دوعای ئەوە جا لۆ ئەو کەسەی بکە کە ئەبیتە سەبەبی ئیفتار، یان ئەوە تا دوعا لۆ هەر مسلمانێک لۆ هەر کەسێک بکە، یان بە تایبەت لۆ خۆی بکە لۆ کەسانێک کە حەقی لەسەنە، خێر و پاداشەشی زۆر گەورەیە. خوای گەورە لە هەموو لایەکی قبوڵ بکات.